بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله ئەم ناونیشانە خۆشەمان بۆ هەڵبژاردوون لە بابەتی خێرا کە بڵێین ماڵی سپی بۆ ڕۆژی ڕەش کەلیمەیەکی چەند جوانە کورد چەند بە ئاقڵانە بەکاری هێناوە کە ئەو پارە سپیەی کە ئەمڕۆ بەدەستەوەیە بۆ ڕۆژێکی ڕەش هەڵیگریت کە ڕۆژی تەنگانەیە لە پێشتە جا پیریە نەخۆشیە لێقەومانە زەرەرە ئەمانە بۆ دنیان بەخوا لە هەموو تەنگانە ترەکان ئەوەیە کە ئینسان دنیا بەجێ بێڵێ و بچێتە گۆڕەوە و هیچی لەگەڵ خۆیان نەبات بۆیە ئەمە ماڵی سپیە بۆ ڕۆژێکی ڕەشی تاریکی وەکو مردن و وەکو قەبر و وەکو بەرزەخ و وەکو قیامەت و وەکو جەهەنم وەکو محاسبە و سیڕات و پرد و نامەی ئەمال ئیسفادەی لێ بکرێ. بەڵێ کەواتە ماڵی سپی چۆن بتوانین ئەم ماڵە سپی کەینەوە بەڵام خەریکی سپیکردنەوەی پارە نەبین چۆن بتوانین ئەم ماڵە بکەین بە ماڵی سپی مەشغوڵی کۆشکی سپیش نەبین چۆن بتوانین ئەم ماڵە ڕوومان سپی کا لە بەردەمی خوایە یومە تەبیەض وجوه وتسود وجوه ئای لە ڕۆژەی ڕووەکان سپیە بن کۆمەڵە ڕۆژ ڕەشە بن ئینسان لە کاتێکا کە دنیا بەجێیەڵێت خوای گەورە فەرمێ وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها اللە ئینسان لەو کاتەی کە دنیا بەجێ ئەهێڵێ و ئێمەش بابەتەکەمان بەخشینە بۆ دوای مردن ئا لەو لەحزەیەیا کە ئیتر بە چاوی خۆی شوێنی خۆی لە جەهەنما ئەبینێ پەنا ئەگرم بە خوا هەولی قیامەت ئەبینێ مەلایکەتەکان ئەبینێ ئەزانێ وردە وردە دەسی لە دنیا بەرەبێ یەک داواکاری هەیە داواکاریەکە زۆر سەریعە ئەیەوێ فریای کارێکی سەریعی کات چونکە ئەم درەنگە بەو زووە ڕاناگات تەنها سەدەقە نەبێ فریایەکەوێ ئەڵێ خوایە بمگێڕەوە یەک دەقە بۆ نوێژ ناگەڕێتەوە، بۆ حەج ناگەڕێتەوە، بۆ ڕۆژوو ناگەڕێتەوە، بۆ وەسیەتی ماڵ و مناڵ، ئەوەی کە بەجێی هێشتووە خۆی بە دەستی خۆی لە قاسە و لای ماڵ و مناڵ و دوو ڕۆژی تر نا دوو سانیەی تر ئەبێ بە موڵکی میراتگر، ئەڵێ با بچم ئا لەویانەیا خێر کەم، خوایە بمگێڕەوە ئەوەی کە بەجێم هێشتووە چاکەی لەسەر ئەکەم. بەڵام هەیهات بۆ ئەمە ئەڵێ چونکە ئەزانێت سەدەقە ئەونە ئەجرەکەی گەورەیە تەنها ئەو ئەتوانێ ئەم ئیشە بە پەلەی بۆ بکا تەنها ئەم فریای ئەم حاڵەتەیە کەوێ پاداشتی سەدەقەکانە بینێ مەلەفێکی بۆ ڕیز کراوە پێڵێن ئەمە مەلەفی چاکەکانت و خێرەکانتە دڵی پێ خۆشە بێ ئەلێ دەبا بچم ئەوانی تریش زوو حەواڵە بکەم زوو فریای ئێرەی خەم بەجێی نەهێڵم لە دوای خۆم بۆیە بەداخەوە هەموومان پارەی میراتگرەکانمان خۆشترەوێ لە پارەی خۆمان، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، ایکم مال وارثه احب الیه من ماله، کێتان پارەی میراتگرەکەی لە پارەی خۆی خۆشترەوێ؟ پێغەمبەری خوا هەمووان پارەی خۆمان خۆشترەوێ، فەرموێ، فان ماله ما قدم ومال وارثه ما اخر، ئەوەی کە پێشکەشت کرد و ناردت بۆ ڕۆژە ڕەشەکەی خۆت ئەو پارەی خۆ بوو ئەوەی کە بەجێت هێشت ماڵی تۆ نییە ولا تەمهل پا چاوەڕێ مەکە نایبەخشیت مامۆستا بەخوام ڕەمەزانە تازە بەخشیم ساڵێکی تر ئیشەڵا پێش ڕەمەزان بیرم خەرەوە بەخوا مامۆستا هەرم هەم لەسا هەبوو بەخوا پەلەمەکە ئیشەڵا باش شتێ بێتە دەسم ئا شتێکی باشە بۆکەم یارمەتیەکی باش دەوێم لە داوەکەیە هەوڵێکی باشە بۆ ئەیەم پێغەمبەری خوا فەرمێ کورە دوای مەخە ئیشەکە حتا ئیدا بەلەغەتی الحلقوم ئەتاوەکو ئا لێرە مردنەکەی خەی پێگرێ قلت لفلان كذا تخوا ئەو نەبن بەو فەقیرە ئەو نەش بن بۆ مامۆستایە کە خەریکی داوەیە ئەوەش بن بۆ پرۆژەی خێرخوازیە ئەو نەش بن بۆ پرۆژەی داویە ئەو نەش بن وەلی فلانی کەدا ئاوا ماڵەکەی تەخشە تاو چکە ئەزانێ ئەمەی تر ئاخرە ها ئێستا خستە بینە قاقای وقد كان لفلان پارەی تۆ نەما. ئەلێرە تۆ حوکمی بەسەرا ئەدەی ئەم وەسیەتە وەرناگیرێ لەسەرە مەرگا غەرغەرە ئەکەی پارە تەخشان و پەخشان ئەکەیت هی تۆ نەما پێش ئەمە ئازا بوویتایە دەسێ بچوایەتە ماڵەکە و بێبەخشیایە بۆیە خۆشەویستەکەم کورد دەڵێ ئەم قسە گەلێ کۆن و لە مێژە مردوو ئەگەر مرد لنگی درێژە ها قاچی لێ درێژ مەکە تازە لە دنیایا دەستێ درێژ بوایە باڵێ درێژ بوایە دەستێ بگەیشتاتە شوێنە خێرەکان بەجێی مەهێڵە ها دوای زەرەری لێ ئەکەیت دوای پەشیمانە بیتەوە ئا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە کاتێکا وەفات ئەکات پێش ئەوە وەسیەتێ بۆ خێزانەکانی بەجێڵێ ئەفەرمێت أسرعكم لحاقا بي أطولكم يدا ئەفەرمێت ئەو کەسەتان یەکەم کەسە کە ناو خێزانەکانما وەفات دەکات ئەو کەسەتانە کە دەسی لە هەمووان درێژترە. دوای کە پێغەمبەری خوا وەفات دەکا خێزانەکانی کۆ ئەبنەوە هەموویان دەسیان ئەهێنن ئەیپێون بزان دەسی کێیان درێژە و کامیان زوو بە پێغەمبەری خوا ئەگەنەوە. سەیرەکەن دەسی سەودە لە هەموویان درێژترە. دوای بین زەینەب وەفاتەکە ئەڵێن ئای پێغەمبەری خوا ئەطولکم یەدا ئەمە مەبەستی دایکی هەژاران بوو، مەبەستی ئەم ئافرەتە بوو کە بەدەستی خۆی پارەی پەیا کرد و خێری لێ ئەکرد، مەبەستی زەینەب بوو. کەواتە با قاچمان درێژ نەبێ لە دوای مردنمان، مردوو ئەگەر مرد لنگی درێژە، با لە دنیایا پێش خۆمان دەستمان درێژ بێ نەک لنگمان. بەڵێ ئەفەرمێ من انفق زوجین فی سبیل اللە نودی فی الجنە یا عبداللە هذا خیر فەرمێ هەر کەسێ دوو شت لە پێناوی خوایە بەخشێ دوو ئەسپ دوو سەیارە دوو قورئان دوو پارە دوو موڵک دوو دوو واتە ئەونە دڵی واڵایە بە یەکێ ڕازی نەبووە دانەیەکی تریشی خستۆتە پاڵی کە ئەچێت مەلایکەتەکان لە قیامەتا ئەیبینن ئەڵێن یا عەبدوڵڵا هذا خیر ئای عەبدوڵڵا بەڕاستی شتێکی گەورە کرد بەڕاستی کارێکی نەکردەت کرد بەڕاستی دەشت دەسێ لە ئیشێکی گەورە گیر بوو خێرێکی گەورە و پێشکەش کرد ها کلیمەی خێر لە قیامەتیشا هەر پێمانە فرۆشرێتەوە ئەیدەنەوە بە ڕوومانە لەبەرەوە فەرمی ئیشێکی زۆر چاکە کرد جا بەس نەبوو دانەیە نەبوو بەس نەبوو دوانێ پێکەوە کرد دوو قاتە پێتەوە پێکەوە پێشکەش کرد دوو شتت دوو جووت مزگەوتێکە نەکرد پێ ڕازی نەبووی بە دوو مزگەوت نەبێ یەک مەرکەزێ نەبوو دوو مەرکەز هی تۆ بوون هەر ئیشێکت کرد جووتێکی خستە پاڵ یەکتری بەڵێ ئەمە بۆ گەورەکردن و تازیبی ئیشەکەیە. بەڵێ خۆشەویستەکانم ئەم خێرە خێرێکی گەورەیە بۆ چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ وإنما يستظل المؤمن يوم القيامة في ظل صدقته لە ڕۆژی قیامەتا ئینسان ئەچێتە ژێر سێبەری چاکەکانی خۆیەوە چەند سێبەرەکەی زۆر بێ چەند فراوان بێ چەند لە ئازار و ناڕەحەتی دوورخاتەوە اللە کەسێکە بینی بەقەدەر هەورێک خێر بەسەریەوە ئێتی خەڵک یە لە ژێر سێبەرەکەیا ئەحەسێتەوە ئەمە چییە ئەم سێبەرە ئەمە ئەوەیە کە پێشکەشی کردووە ئەم ماڵە قورسەیە ئەم عوملە سەعبەیە لە قیامەتا ئەم پرژینەی بۆ ئەکا ئەبێ بەم چەترە بەسەریەوە کە لە ناڕەحەتەکانی قیامەت ئەیپارێزێ بەڵێ خۆشەویستەکەم بۆیە ئەم ماڵە سپیە چۆن سپی کەنەوە و سپیتری کەنەوە بۆ ڕۆژێکی ڕەش فریای خەن چونکە لە ڕۆژی قیامەتەکە ئینسان زیینوە بێتەوە زۆر سەختە لە قەبر هاتوویتە دەرێ ئاوا ڕە بۆستاوی بە پێوە هیچ شتێک نییە فریاو کەوێ تا پرسیاری چوار شتێ لا تزول قدم عبد ئەم دوو قاچە ئاوا لە قیامەت هەوەستاوە تێ بیجۆڵێنی ها چۆن دیلێک چۆن کەسێک تەوقیف کرابێ ئاوا بۆستە پرسیاری چوار شت وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه ئەم پارەیەت چۆن پەیا کرد و لە چیشا سەرف کرد؟ هەموو پرسیارەکانی تر تاکە، عن عمره و عن شبابه، هەر هەمووی. بەڵام پرسیاری ماڵ دوانە. قاچێ ناجوڵێ هەتاوەکو، سبحان اللە، ئەم قاچە. بیستومانە کەلەپچە لە دەسایە بۆ چونکە کەلەپچەو کرد بۆ دەس و نەتە بەخشی ئەم جارە کەلەپچەکانە کرێتە قاچ و دەستیش ناجوڵێ هەتاوەکو جوابی ئەم پرسیارە نەیتەوە پارەکە چۆن پیا کرد و لە چیشا سەرف کرد الله جا لە هەمووی خۆشتر ئەوەیە کە پێغەمبەری خوا فەرمووی وکل معروف صدقە وأهل المعروف في الدنيا هم أهل المعروف في الآخرة الله چۆن لە دنیاە خەڵکڵێن ئەو فڵان کەس خێرخوازە پیاوێکی چاکە پیاوێکە دەستنانێ بەڕووی کەسەوە لە قیامەتیشا ئەهلی معروف هەر ئەهلی معروفە هەر دەستی بۆ درێژەکرێ ئەڵێن ئەوە پیاو چاکە ئەوە ئیماندارە ئەوە بەخشندەکە بوو ئەوە ئەوە بوو کە خوای گەورە لە دنیاە ماڵی سپیدایە نەقلی کرد بۆ ڕۆژی ڕەش ئەمڕۆ ڕووی پێ سپی بووە هەموو خەڵکی ناسێتەوە ئاوا کە سەیرێکە بڵێ وأهل المعروف في الدنيا هم أهل المعروف في الآخرة الله لەوێش هەر سبحان الله لەوێش هەر پۆستیان هەیە لەوێش هەر ڕقەمن لەوێش هەر VIP لەوێش هەر بەڵێ لە دەست خۆتی مەیە ئەمە بە هەموو کەسێک ناکرێ پیاوی خۆیەوێ بەڕاستی ئەم پارەیە لە چوونە دەرەوەت لە دنیا هەتاوەکو لەنگەرەگری لە بەهشتا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، ان الصدقە لتطفئ عن اهلها حر القبور، سبحان اللە گەرمای ناو قەبر لەسەر ئینسان فێنکەکاتەوە، یەعنی ئەتەوێ air condition ێ بەریتە ناو قەبرەکەتەوە فێنککەرەوەیە بەری پارەی بۆ بنێرە پارەکە خۆی فێنکێکاتەوە پەناگرم بەخوا چۆن بتوانین ئاوا بین چۆن بتوانین دەجوورەی براکەمان بکەین بۆ پارەی کە لە بەردەستمانایە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی من فرج عن مسلم كربة فرج الله عنه كربة كرب اليوم القيامة هەر کەسێک ناڕەحەتییەک لەسەر برایەکی موسڵمانی قەرزاریەکی لە کۆڵکاتەوە، نەخۆشییەک، ناڕەحەتییەک، ژنهێنانێک، خوێندنێک، غەرامەیەک، هەر کێشەیەکی بۆ حەلکا فەرمێت خوای گەورە کێشەیەکی قیامەت پرسیارەکانی قیامەتی لەسەر سوکەکە بەڵێ ومن ستر مسلما ستره الله يوم القيامة ئەوی بە پارەکەی بتوانێ موسڵمانێ سەتر کا و داپۆشێ خوای گەورە لە قیامەتا سەترێ کا فەزح نەبێ چێ بۆ مارکێت ێڵێەوە قەرزی فڵان کەس تخوا لەسەری بسڕنەوە پارەکەم بۆیە باسیشم مەکەن ومن يسر عن معسر يسر الله عليه في الدنيا والآخرة هەر کەسێک لەسەر کەسێک کە تووشی ئاستەنگ و ناڕەحەتی بووە تەنگژەیەک سووکە خی گەورە تەنگژەکانی دنیا و قیامەتی لەسەر سووکەکە الله تخوا پارەیەک ئەم هەموو ئیشی پێ بکرێ ئەم هەموو کاری پێ بکرێ بۆ ئەم هەموو ڕۆژە ڕەشە بۆ ئەم هەموو قۆناغە ڕەشە تاریکە بۆ ئەم هەموو تونێڵە بەکار بهێنرێ تخوا حەقی خۆی نییە هەر لێرە دەسی لێ بۆشێنین فرسەت بێنین نێڵین دە دەستمان چێ خۆ بەجێ نێڵین بۆیە کە لە دنیاە دەوڵەمەنی خاوەن مەعروفی ناسراویت ئەبێت هەوڵ بیت لە قیامەتیشا ئەم ناوە لە دەست نەیت دەوڵەمەنی گەورە و VIP قیامەتیش بیت چکە ڕۆژێ دێ ئەمەی کە هەتە بە دوا هەناسە لە دەستە چێ و لە تۆوە نەقلە بێ بۆ خەڵکی تر پێش ئەوەی نەقڵ بێ بۆ خەڵکی تر تۆ نەقڵی کە بۆ شوێنێکی تر کە بە کەڵکێ بێ ئەو شوێنی کە خۆ بۆیە چیت ئەو شوێنەی کە مەزڵگای ئەخیرتی لێ هەوڵ بە نەقلی کە بۆ ئەوێ دەوڵەمەندی ڕشت دەوڵەمەندی ڕشت خاوەن ماڵ نییە بەچی ئەزانێ ئەو حەماڵ نییە ئەوەیشی کەوا پیشەی ڕشت ئەکا لە ئێمە زیاتر حەز لە چشت ئەکا بەڵام لغاوی شەیتان کراوە بۆ نەوسی خۆیشی بەشی بڕاوە تا ئەمرێ و کفنی بە قەد ئەبڕێ لوتی لە بەردی ئەلحەد بکەوێ ئەوسا ئەزانێ بەر کێ ئەکەوێ ئەگەر بە خەوی شەو بیزانیایە. ئەم چروکییە ئەوەی لە دوایە. هیچ نەبوایە خۆی تێری لێ ئەخوارد. بە مێردی تازەی ژنی نەئەسپارد. اقول قولی هذا واستغفر اللە لی ولکم والسلام علیکم ورحمة اللە وبرکاته.